دەخەم بخێربێن سەر چاوان وەکو ڕامان گەیاند ئەمڕۆ دوێنێ دواڕۆژی تۆمارکردنی لیستی هاوپەیمانی و حیزبەکان و پالێوراوان بربژێران بوو دوێنێ ئێمە تاوەکو درنگانی شەو لە پێشوازی ئەمانەدا بوون بۆی بێن لە ئێمە خۆیان تۆمارکەن لە گشت ئۆفیسەکانی کۆمیسیۆنی باڵای سەربەخۆ هەڵبژاردنەکانی عێراق لە عێراق بە گشتی بەنسبەت هەرێمی کوردستان لە هەولێر ژمارەی مۆرەشەحی پالێوراوانی سەربەخۆ لیستی سەربەخۆ 8 پالێوراوە خۆیان تۆمار کردە لای ئێمە ژمارەی پالێوراوانی حیزبەکان 33 پالێوراو خۆیان تۆمار کردووە بەنسبەت ژمارەی مرەشەحەکانی هاوپەیمانەتی 12 پالێوراو خۆیان تۆمار کردووە و هەروەها برایانی مەسیحیش 10 پالێوراویان هەبووە بە کۆی گشتی کردێتی 53 پالێورامان هەیە بۆ شاری هەولێر و شاری دهۆک ژمارەی پالێوراوانی سەربەخۆ 8 پالێوراومان هەنا و ژمارەی پالێوراوانی حیزبەکان 18 پالێوراون ژمارەی پالێوراوەکانی تەحالوفات هاوپەیمانێتی 2 پالێوراوە و برایانی مەسیحیش 2 پالێوراون بەخۆی گشتی دەخاتە 28 پالێوراو لە شاری دهۆک شاری سلێمانی ژمارەی پالێوراوانی سەربەخۆ 17 پالێوراون و پالێوراوانی حیزبەکان 33 پالێوراون و پالێوراوانی هاوپەیمانەتیش 15 پالێوراون بەخۆی گشتی دەخاتە 65 پالێوراو بۆ پارێزگای سلێمانی